سڵاوتان لێ بەڕێزان دەمانهەوێت لەم زنجیرە ڤیدیۆیەدا ئاشناتان کەین بە چەند خاڵێکی گرنگی پەیوەندیدار بە formatting ی تێزی ماستەر و دکتۆرا لە بەرنامەی Word دا. سەرەتا لە چەند خاڵێکی گرنگەوە دەست پێ دەکەین. یەکەم خاڵ بریتییە لە چۆنێتی دروستکردنی table، پاشان چۆنێتی داخڵکردنی figure، دواتر دەچینە سەر heading ەکان واتە دیاریکردنی chapter، section و subsection، دواتر چۆنێتی پێدانی ژمارە بە chapter، section و subsection، پاشان چۆنێتی پێدانی ژمارە بە وێنە و table ەکانمان. پاشان ئاشناتان دەکەین بە page break کە بەکاردەهێنرێت بۆ جیاکردنەوەی فۆرماتی لاپەڕەیەک لە لاپەڕەی دوای خۆی و هەروەها بەکارهێنانی page number واتە ژمارەدانی لاپەڕەکان، دواتر چۆنێتی دروستکردنی table of content واتە پێڕستی بەحسەکەمان بە شێوەیەکی ئۆتۆماتیک، هەروەها چۆنێتی دروستکردنی table of figure و هەروەها list of table کە ئەویش بە هەمان شێوە دەتوانین بە شێوەیەکی ئۆتۆماتیک وای لێ بکەین کە بەخۆی دروستی بکە. دواتر ئاشناتان دەکەین بە چۆنێتی دروستکردنی لیستێک لە symbol و کورتکراوەکانمان و هەروەها چۆنێتی فۆرمات و layout کردنی لاپەڕەکانمان و پاراگرافەکانمان. و لە کۆتاییدا ئاشناتان دەکەین بە track change کە بەکاردەهێندرێت بۆ تۆمارکردنی هەموو هەنگاوەکان چ لە زیادکردن چ لە کەمکردنەوەی نووسینەکان و figure ەکان و پێدانی comment لە ناو نووسینەکانماندا. وەک نمونەیەک ئەوە بەحسێکی ئامادەکراوە کە پێکهاتووە لە لاپەڕەی سەرەتا، ناونیشان، ناوی نووسەرەکە و وەکو دیارە لێرەدا هیچ ژمارەیەکی پێوەنی ئەم لاپەڕەیە و پاشان table of content کە پێڕستی نووسراوەکەیە وەک تێبینی دەکەن ئەمە بە شێوەیەکی ئۆتۆماتیک دانراوە و ژمارەی لاپەڕەکەی بە شێوەیەکی italic ە. پاشان list of figure کە بە هەمان شێوە بە شێوەیەکی ئۆتۆماتیک دانراوە و ژمارەی لاپەڕەکەی بە هەمان شێوە italic ە و list of table و list of symbol کە بە شێوەیەکی جوان ڕیزکراون و ژمارەی لاپەڕەکەشی بە هەمان شێوە italic ە. وەکو مقدمە یا introduction کە دەست پێ دەکات وەک ڕەچاو دەکەن فۆرماتی نووسینەکەی جیاوازە لە body text ەکە و هەروەها ژمارەیەکی بە شێوەیەکی ئۆتۆماتیک پێدراوە و وەک تێبینی دەکەن ژمارەی لاپەڕەکەی جیاوازە لە لاپەڕەکانی پێشووتر و بە شێوەی ژمارەی دانراوە لە خوارەوەی لاپەڕەکە و بە هەمان شێوە وەک تێبینی دەکەن فەصلی دووەم لە لاپەڕێک جیاواز لە فەصلی پێشووتری دانراوە و بە هەمان شێوە فەصلی سێم لە لاپەڕێکی جیاواز خۆی دانراوە و چۆنێتی پێدانی ژمارەی table ەکە هەروەک تێبینی دەکەن بە شێوەیەکی ئۆتۆماتیک بۆی دراوە هەروەها فۆرماتی table ەکەش چۆنێتی ڕێکخستنەکەی ئاماژە پێ دەکرێت وەک تێبینی دەکەن ئەمە subsection ەکە لە فەصلی سێ کە ژمارەکەی بە شێوەیەکی ئۆتۆماتیک پێدراوە. و لە کۆتاییشدا reference ەکانمان کە لە کۆتا لاپەڕەی بابەتەکە دانراوە.